دیارە هەمووتان لاتان ئاشکرایە کە ئێستا پلاستیک بووە بە بەڵایەکی زۆر گەورە لەسەر ژینگە و مرۆڤ خۆشی هۆکارە بەوەی کە ئەم مادە پێکهاتە بەڵایە هەم لە ناو ژینگا بڵاوەکەتەوە هەم بەکاریشی دێنێ، بۆیە هەر مرۆڤ خۆشی دەتوانێت ڕووبەڕووی ئەم بەڵایە بێتەوە و کاری لەگەڵا بکات و مامەڵەکردن لەگەڵ پلاستیکا سنووردار بکات بە شێوازێک کە پلاستیک ئەو مەترسیە گەورەی کە ئەمڕۆ کاریگەری لەسەر گۆڕانکاری کەشوهەوا هەیە، کاریگەری لەسەر پیسکردنی ژینگە هەیە بە مودەی دەیان ساڵ، هەر مرۆڤە خۆیشی دەتوانێت کار بۆ قەڵاچۆکردنی ئەم بەڵایە بکات. بۆیە لە چوارچێوەی ئەو هەوڵانەی کە لە ناو هەڵەبجەدا ماوەی زیاتر لە 2 ساڵە چالاکوانانی کۆمەڵی مەدەنی ڕێکخراوەکانی تایبەت بە پرسی ژینگە کاری بۆ دەکەن، بۆ نمونە سەنتەری recycling ی تایبەت بە پلاستیک لە هەڵەبجە هەیە و ڕێکخراوەکانی تایبەت بە ژینگە کار لەسەر هۆشیارکردنەوەی چین و توێژەکانی کۆمەڵ دەکەن و ئەم چالاکیە بەردەوامانە کاریگەری لەسەر تەواوی چین و توێژەکانی کۆمەڵ بۆ بە شێوازێک کە کارکردن بۆ سنووردارکردنی بەکارهێنانی مادەی پلاستیکی ئێستا گەیشتۆتە ناو بەڕێوەبەرایەتیەکان. بەڕێوەبەرایەتی کار و ڕاهێنانی پیشە یەکێکە لەو بەڕێوەبەرایەتیانەی سنووری پارێزگای هەڵەبجە کە بە کرداری کاری بۆ قەدەغەکردنی ئەم مادە ژەهراویە، ئەم مادە پیسەیە کردووە کە دەڕژێتە ناو ژینگە و مرۆڤ بەکاری بێنێ. بۆ قسەکردن لەسەر ئامانجی قەدەغەکردنی بەکارهێنانی مادەی پلاستیک ڕاستەوخۆ دەچینە لای تارا محەمەد، بەڕێوەبەری کار و ڕاهێنانی پیشەیی. تارا ئەکرێ پێمان بڵێی ئامانجی سەرەکی بەڕێوەبەرایەتی کار و ڕاهێنانی پیشەیی لە قەدەغەکردنی مادەی پلاستیک چییە؟ هەستتان بە چ مەترسییەک کردووە وا ئێوە مادە پلاستیکیەکان لە ناو بەڕێوەبەرایەتیەکەتانا قەدەغە دەکەن؟ بەڵێ بەیانیتان باش، بەیانی هەموو لایەک باش. لە ڕاستیا بە حوکمی ئەو خزمەگوزاریانەی ئێمە لە بەڕێوەبەرایەتیەکەمان پێشکەشیەکەین چینی گەنجان ئەگرێتەوە، بۆیە هەر لە سەرەتای دروستبوونی بەڕێوەبەرایەتیەوە بە پێویستمان زانی وەکو ئەرکێکی سەرشان کە ئەو هۆشداریە بە گەنجان بدەین کە لێرە خولە پیشەیەکان ئەبینن، هۆشداریان بەرامبەر بەوە هەبێ کە ئەوانیش بەرپرسیارن بەرامبەر بە ژینگە و بە پاکی ڕایبگرن و خەمیان لە ژینگەکەی خۆیان و بەتایبەت لە هەڵەبجەش هەبێ، بۆیە هەوڵمانەیە سیمیناری هۆشداریان پێ بدەین بە هاوکاری سەنتەری recycling ی هەڵەبجە، بەڵام لە ڕاستیا هەستمان کرد سیمینارەکە ئەو هەدەفەی ئێمەی نەپێکاوە، بۆیە پێویست بوو بە کرداری بکەین، هەر بۆ ئەو مەبەستەش ئێمە بڕیارێکمان دەرکرد کە بە تەواوەتی بەکارهێنانی پلاستیکمان لە بەڕێوەبەرایەتیەکەمان قەدەغە کردووە، ئێمە پێمان وایە هەموو کەسێک ئەبێ لە ئاست ژینگە بەرپرسیار بێت، چونکە هەر بەو مانشێتەش ئێمە ڕاستی بڕیارەکەمان دەرکردووە کە ئێمەی مرۆڤ بەشێکی جیا نین لە ژینگەکەمان، بۆیە ئەرکی هەموو لایەکە نەک بە تەنها بەڕێوەبەرایەتیەکەی ئێمە. ئێوە لە بەرامبەر بۆ نمونە گڵاسی پلاستیک لە بەرامبەر ئەو پێداویستە پلاستیکانەی کە مرۆڤ بۆ ڕۆژانە بەکاری دێنێ لێرە چی بەکارئەهێنن و ئەم ڕۆشنبیریە تا چەند لە ڕێگەی فەرمانبەرەکانەوە هەوڵەدەن بیگێڕێننەوە بۆ ناو خێزانەکان. ئەوەشت ئاماژە پێکرد ئێوە لە بەردەوام لە ناو خولەکاندانا خولی هۆشیاری هەیە. ڕۆژی پێشووش ئێمە لە قەزای پێنجوێن بووین بەم شێوازە کار ئەکرێت کە ئەوانیش گروپی پێنجوێن پرۆژەی پێنجوێن شاری فێربوون زۆر بە تەرکیزی کار لەسەر ئەم پرسەیە دەکات. ئێوەش هەر بە هەمان شێواز کارەکەن بۆ هۆشیارکردنەوە لە چوارچێوەی خولەکانتانا؟ بەڵێ با لە پرسیارەکەی یەکەمتەوە دەست پێ بکەم. ڕاستەکەی من وەکو شەخسی خۆم و هەم کارمەندەکانیش لە بەڕێوەبەرایەتیەکە کەم کەم خەریکین ئەمە لە ژیانی ڕۆژانەی خۆشمان لە ماڵەوە و لە ناو خێزانەکانیشا ڕەنگەیاتەوە. لە ڕۆژی دەرچوونی بڕیارەکەوە ئێمە لە ماڵەکانی خۆشمانە پلاستیکمان کەم کردۆتەوە و بەکارهێنانیمان کردۆتە تەقریبەن ئەتوانم بڵێن ڕێژەیەکی تەواو کەم کە خەریکە هەر نەمێنێ. سەبارەت بەوەی کە جێگرەوەکان چین و لە ناو بەڕێوەبەرایەتییا ئێمە چی بەکارێنین، ئێمە چەند بەڕادێکی گەورەی ساردکەرەوەیەکی گەورەی ئاومان هەیە ڕاستەوخۆ بە تەنکی سەربانەوە ڕەفتە و فلتەری پێوە و بەردەوام فلتەرەکان ئەگۆڕین بۆیە ئاوێکی سازگاری پاکی هەیە. وەکو بەدیلی گڵاسەکانیش پەرداخی شوشە بەکارێنین و لەگەڵ سەنتەری recycling ی هەڵەبجە لەسەر خەتین، ئەوان هاوکارن لەگەڵ ئێمەیا کە ئەو جۆرە. قاپ و کەوچک و پەرداخانەی کە سەفەرین و دۆستی ژینگەشن جۆرێکیان بۆ پێشنیار کردوین کە لە ئاردی گەنمەشامی دروستەکرێ زوو شێ بێتەوە دۆستی ژینگەیە ئەوانە بەکارێنن. ڕاستیەکەی ئێمە ئیشەکانمان لەگەڵ ڕێکخراوەکانە، ڕێکخراوە نێودەوڵەتیەکان، ئەوانیش پاڵپشتێکی زۆری ژینگەن و بەدەمەوەچوونیان بۆ بڕیارەی ئێمە زۆر بووە و هاوکارمانن، دڵنیام ئەم هۆشداریە هەر ئەوەنە چووە ناو یەک بەیەکی ماڵەکانەوە، کەم کەم ئێمە ئەتوانین ئەو ژینگە جوانەی کە لە هەڵەبجە هەمانە، هەموو ئەزانین کە ئاو و هەوای هەڵەبجە جیاوازە لە پارێزگەکانی تر، بتوانین بیپارێزین. تارا خان باسی ئەوەت کرد ئاو و هەوای هەڵەبجە جیاوازە لە شارەکانی دیکە، بێگومان ئەو چەکە کۆکوژەشی لەسەر هەڵەبجە بەکارهاتووە چەکێکی کۆکوژی ژەهراویە، مادە پلاستیکەکان ئەوەنەی ئەو چەکە ئەگەر بڵێم نا کەمتر لەوە کاریگەری خراپی بۆ سەر ژینگە هەیە. ئەو کەسانەی کە باسیان دەکەن لە ناو خولەکانتانا پسپۆڕی بواری ژینگەین کە هۆشیاری ژینگەیی لێرە دەڵێتەوە بە گەنجەکان و تا چەندێک ئەم بابەتە زۆر فۆکسی ئەخەنە سەر لەگەڵ سەنتەری recycling ی هەڵەبجەدا. بەڵێ ئەکید ئەوانەی لێرە کە ئەو سیمیناری هۆشیارانە دەدەنەوە هەموویان شارەزای بواری ژینگەن، بەڵام لێرە یەک شت هەیە ئێمە ئەم بابەتە بۆی بە کلتور بکرێ ئەبێ دووبارە و چەند بارە و سەدبارە بکرێتەوە چون بەڕاستی ئێمە و هەستەم و ئیحساسەمان نییە بەرامبەرەوەی کە خۆشمان ژینگەکەین و بەشێکین لە ژینگەکە بۆیە تەسەورەکەم کەسانی شارەزا لەو بوارە هەتا زیاتر پێ بگەیەنرێن و لە ناو هەڵەبجەیا زۆر بکرێت زۆر گرنگە ڕەنگە بڵێم موبالەغە نەبێت زەرور بێت لە ناو هەموو بەڕێوبەرایەتیەکانا کەسێک بەوە ڕاسپێررێ ئەرکی ئەوە بێ ئاگای لەوە بێت تەنانەت ئەو موراجعانەی دێنە ناو بەڕێوبەرایەتیەکانەوە هۆشداریان بداتێ ئێمە لێرە هیچ شتێکی سەفەری بەکار نانین، پلاستیکی بەکار نانین، تکایە لەگەڵ خۆت بتڵی ئاوەکە لە دەرەوەی بەڕێوبەرایەتیەکە جێ بێڵە. ئەو کات ئەو کەسەش کەم کەم فێر ئەبێ، لەگەڵ ئەو کلتورە ڕادێت. من ئەگەر سەرۆکی حکومەت بوومایە ڕەنگ بوو هەر بە یاسایەک سەرتاسەری هەموو وڵاتی کە لێیم قەدەغەم بکردایە. چونکە بەڕاستی ئێمە وەک بەڕێز ئەڵێی هەڵەبجە مێژوویەکی تراژیدیشمان هەیە بەو چەکە کۆمەڵکوژیەی کە بەکار هاتووە چەکە کیمیاییە ئەکرێ ئێمە زیاتر لە شوێنەکانی تر لە خەمی ئەوە بین کە ئەو ژینگەیەمان پاک بێت و ئاووهەوایەکی پاکترمان هەبێ. دەست خۆش بێ زۆر سوپاس تارا محەمەد بۆ زانیاریانەی بە ئێمەت دا.